أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را. تلك آيات الكتاب المبين. إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. سەرەتا و ئیجازەی جەنابی مامۆستا و جەنابیشتان بەڕێزەکانم ئایەتێکی قورئانی دێنمەوە یادی خۆم و پاشان جەنابیشتان. خوای پەروەردگارە فەرمی الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. ئەم ئایەتێکە لەوەیە چەند جارێ مە گوێمان لێ بووێ لە دەمی مامۆستا بەڕێزەکان لە خەڵکێکی ترۆ کە بیسرابێ. ئەمە فەرمایشت و کەلامی خوای پەروەردگارە. ئەمە ئایەتێکە لەو ئایەتانەی بەڕاستی ئەتوانم بڵێم لە کاتی موسیبەتە ئاوەکە بە ملی ئەو دڵ و دەروونە، کاتێکە ئینسان کە تاقی کراوە بە ناڕەحەتی، کە ناڕەحەتیەکانیش پەروەردگار چەند ناڕەحەتێک هێناوە، یەکێ لەوانە کە ئەفەرموێ ولنبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین. ئەفەرمێ ئێمە ئێوە تاقیەکەینەوە بە کەمی لە بەشێک لە جەستە و لە خۆراک و بە برسێتی و بە نەخۆشین و بە هەتا دوایی و لە دەستدانی خۆشەویستەکان، بەڵام پەروەردگار ئەفەرمێ مژدە بدەن بەوانەی کە ئارامیان هەیە و سەبرەگرن. ئەفەرمێ الذین اذا اصابتهم مصیبە، ئەو کەسەی کە موسیبەت هات بەسەریا، گەورەترین موسیبەتەکان موسیبەتی مردنە، موسیبەتی مەرگە. ئەفەرمێ لەو کاتە کە اعترافی کرد بە دڵ بە زمان کە وتی انا لله و انا الیه راجعون، ئەفەرمێ خوایە من اعترافەکەم کە ئەمە هەموومان هەر هی تۆین و مڵکی تۆین، سەرەنجام هەر بۆ لای تۆیش ئەگەڕێینەوە. بەڕاستی ئەم اعترافە زۆر موهیمە، بەڵام اعترافەکە بەچی بێ؟ سێ ڕەزابوون لە ئینسانە بێتە دی لە کاتی موسیبەتەکە. بۆیە ئێستا ئەم قسە ئەکەم بە کوردی پەتیەی کەم. ئێستا ئەو پیاوە بەڕێزە کە کوڕێتی، ئەم بەڕێزانەی کە برایانە، خاڵۆیانە، ئامۆزایانە، کورە برای موسڵمان و برای دینی ئێمەشە. هەر کەسێک کە کەسێکی لە دەست دا لە کاتی ناڕەحەتیەکە ئالوە، ئەگەر سەبری گرت ئەو کاتە سەبری بۆ ئەنووسرێ، ئەجری سەبر. ئەفەرمێ وبشر الصابرین، وە پاشان ڕازی بوو بەم قەدەرەی هاتووە، واتە ڕازی بی بەم مردنەی لە کاتێکا کە تۆ پرسی پێ نەکرا لە دایک بوو، پرسیشی پێ ناکرێ ئەبرێتەوە، ڕازی بی بەو قەدەرە، وە پاشان بەم قەدەرەی شوکر شوکرانە بژێری کەی. ئەم ماڵە جێی خۆیەتی شوکرانە بژێری بکەن کە ئەم کوڕەیان لە دەست داوە. بە موسیبەتێ تر نەڕۆشە دوژمنایەتی بەجێ نەیەشۆ بە موسیبەتێ نەڕۆشە تۆ لە بری ئەوەی کە ئیسا ڕێزمێ سەریان نەوی بکەن ڕوویان نەوێ سەر بەرزکەنەوە بە موسیبەتێ تر نەڕۆشە کە خوای پەروەردگاری والعیاذ بالله لێ ناڕازی بووێ. واتە ئەبێ ئەم ماڵە شوکری خوا بکەن کە بە موسیبەتێ ڕۆشتوە سەریان بەرزە خەڵکێکی زۆر دوعای بۆ مردوەکانیان کردوە خەڵکێکی زۆر هامەهەنگە لەگەڵیانا خەڵکێکی زۆر نوێژی لەسەر مردوەکانیان کردوە با سەبریان لەسەر قەزیەکە هەبێ ڕازی بن بە قەزیەکە و لەگەڵ ئەوەشا لەسەر ئەم موسیبەتەی کە هەیانە چاوەڕێ ئەجرەکە بەلای خوا بکەن و پەروەردگارە فەرمێ هەر کاتێ کە ئینسان وتی انا لله و انا الیه راجعون بە بە دڵ بە زمان بڵێن انا لله و انا الیه راجعون پەروەردگارە فەرمێ چی تەواوی ئایەتەکە فەرمێ اولئک علیهم صلوات من ربهم ورحمە و اولئک هم المهتدون ئەفەرمێ ئا ئەوانە لەسەر ڕێن ئەوانە هیدایەتدراون ئەوانە ڕەحمی خوای پەروەردگاریان لەسەرە ئەوانە لێخۆشبوونی خوای پەروەردگاریان بۆ هەیە ئێستا ئەم ماڵە زان موسیبەت چییە؟ ئێستا ئەوەی کە جەرگی بڕابێ زانێ جەرگ بڕین یەعنی چی؟ ئێستایش موهیمە انا للە و انا الیه راجعون بکەی دوای ڕۆژێکی تر بەخوا وردە وردە ئینسان ئارامە بێتۆ بەس لە کاتی موسیبەتەکە ئینسان بتوانێ هەڵە نەکا بتوانێ شکرانە بژێری بکا بتوانێ ئارامگر بێ و خۆ ڕاگر بێ و ئەمەش دەرس بێ بۆی بەڕێزەکانم ئێستا ئەم کاکە باشە لە تاریکایی شەوە چۆتە ناو تاریکایی گۆڕ وەڵڵاهی ڕەحمی خوا نەبێ هیچ ئیسفادەی بە ئینسان ناگەیەنێ بەخوا هەزار براو هەبێ هەزار کوڕی هەبێ وەڵڵاهی ڕەئیسی ئەرز بی دین نەوێ پولێکی قەڵب نایەرێ دەبا لە خوا بترسین با ئەمە دەرس بێ بۆ هەموومان ئامۆژگاری بێ بۆ هەموومان با هەر یەکێک لە ئێمە چاوڕێ ئەوە نەکەین بڕۆینەوە نوێژ لەسەر ئەو جەنازەی تر بکەین سەر لە مزگەوت جەنازەیەکی تر هاتووە بۆ مزگەوت وا بزانین ئەوە ئێمە نوێژمان لەسەر ئەکرێ با ئیستعدادمان تیاوێ با تەوبەیەکی وا بکەین جارێکی تر هەڵە نەکەینەوە زمان غەڵەت بەکار نێنین ئەو چاوە نیعمەتە لەلای ئێمە پارێزراوی کەین با خوا خەجاڵەتمان نەکا کورە هەرچیمان هەیە با تەسفیە حسابی خۆمان بکەین با خوا موسیبەتەکەمان لە کۆڵ کاتەوە بەڕێزەکانم حەز ناکەم وەخت و ساتان زیاتر لەمە لێ بگرم ئەوەی زەرور بێ گرنگ بێ بۆ برایەکی دینی موسڵمان بەڕاستی بۆم برایە کراوە ئەوەی لە لە شۆردنی لە کفنکردنی لە نوێژ لەسەرکردنی لە ئەسپەردەکردنی تەنها شتێک مابێتەوە ئێمە بیکەین واللە دوعایەکی خێرە ڕەحمەتان لێوێ لەسەر هەر جەنازەیەک گەوەستن بە دڵ بە کوڵ دوعا بکەن بۆ مردووەکە خوا لێی خۆش بێ دوعا بکەن بۆ کەسوکار خوا سەبوری بدا و بەڕێزەکانم هەر قەرزێ هەر قۆڵەیەک هەر شتێکیشان هەیە لەسەر ئەم کوڕە برا و کەسوکار ملزەمن بیبژێرن شایەت بێرن چیتان هەیە لەسەریان ئەمان غەسبە لەسەریان بۆتان ئەبژێرن دەستیشان ماچەکەن ئەوسا بۆتان ئەبژێرن دەگەردنی ئازاکەن لەبەر خاتری خوای پەروەردگار خوای پەروەردگار عاقبەتی هەموومان خێرکە خوای پەروەردگار لە گوناه هەموومان خۆش بێت خوای پەروەردگار عاقبەت خێرمان کە تاقیمان نەکاتەوە بە بەڵای لەمە ناڕەحەتتر یاڕەبی خەجاڵەتی قیامەتمان نەکەی یاڕەب داوا لێکەین ئیسلاحی حاڵی هەموومان بکەی سەبوری هەموومان بدەی سەبوری ئەم ماڵەش بدەی یاڕەب داوا لێکەی زمانی ئەم پیاوەیش پاراوکەی بۆ پرسیارەکانی ناو گۆڕی یاڕەب داوات لێکەی چۆن بە قەدەرێکی تۆ لەسەر گۆڕێک ئێمە کۆکراوین تۆ خوایە هەموومان لە بەهەشتا کۆکەیتەوە لە هەموومان خۆش بیت وآخر دعوانا وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. خوا جزاتان بات. ئەزیزان و خۆشەویستان خوای گەورە جەزاتان باتەوە عەزێتتان کێشا ماڵتان ئاوا بێ خوا لە خزمایەتی و کەسایەتی کەمتان نەکا کاکە زریان سپاس بۆ خوا بە ئیمان و بە دینەوە ڕۆشتووە ئاخر story کە دای بەزاندووە ئەوەیە ئەڵێ ڕەحمەتتان لێبێ بە دوای لوقمەیەکی حەڵاڵا بگەڕێن بە دوای لوقمەی حەراما مەگەڕێن کەسێکی دیندار و خواناس بوو سپاس بۆ خوا بەس دوعای خێری ئەوێ تازیەگەی لە مزگەوتی مامۆستا مەلا حەسەن دائەنێن ئینشاءڵڵا بەیانیەوە مزگەوتی گەورەی هەڵەبجەی تازە خوای گەورە نمونەتان زیاد کە عەزێتتان کێشاوە خوای پەروەردگار پاداشتی قیامەتتان باتەوە ئینشاءڵڵا وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. قوربانی ڕێگای هەمووتان مەمنونتان عەزیەتان کێشا خوا لە قەومایەتی کەمتان نەکا قەرزارباری بەس ڕەحمەتان لێ هەرکەس دینارێکی یا لا بێ من لە خزمەت یاوە. قوربان لە عەزیەتی کێشا خوای گەورە جەزات بات. رحم الله لمن يعيد له الفاتحة. إنا لله وإنا إليه راجعون. خوای گەورە لە قەومایەتی خزمایەتی کەمتان نەکا یا رب. حاجی گیان پێ قەومە چاوەڕێ مێ بە قوباسی کاک ڕاستی دەسما دەسما ڕاستیان حاجی محەممەد هیچ ناگە لە خوا بەزیاد بێوەیە کاک. هەسە حاجی محەممەد هەسە حاجی شۆڕش.